لەبەرێ برادەرێ لە ئەڵمانیاوە، نازم ڕۆژنامەنووسە ڕۆژنامەنووس نییە، ناوی بەرزان ڕەمەزانە. حاسڵ ئەم کابرا شتێکی بۆ ناردووم، تیایە کۆمەڵێ شتە کۆکراوەتەوە دژ بە ماکوان کەریم. ژیاننامە ئەسڵەکە لە لای ئێمە ون بووە، ناتوانین وەکو خۆی دەری بکەین، بەڵکو هەر کەسێک ئەبینی ئەڵێ نوح سەفینەیەکی دروست کرد، نوح 1950 ساڵ بانگەوازی کرد و لە ڕاستیشا کە هیچ مرۆڤێک لەسەر ئەم عەرزا لە ڕووی جیۆلۆجی و لە ڕووی ئەو کەسانەی کە عیلمە مرۆڤ لە ئێستایا تەمەنی زیاترە لە کۆنا ئەسڵەن مرۆڤ تەمەنی 30 ساڵ بووە، 35 ساڵ بووە، 25 ساڵ بووە، نوح 1700 ساڵ، 1400 ساڵ بەو شێوانەی کە هەمی باس کراوە. لە ڕاستیشا حەزرەتی نوح سەلامی خوای لێ بێ ئەو تەمەنە زۆرەی نەکردووە نە لە ڕووی عیلمەوە ئیسپات ئەکرێ حەتا لە ڕووی عیلمیشەوەی کە ئەڵێن ئینسان تەمەنی زۆر درێژ بووە و باڵای زۆر زۆر بەرز بووە ئەمەشی هەمووی درۆ دەلەسەیە عیلم ئیسپاتی ئەمەی نەکردووە ئەو کەسەی کە باسی عیلم ئەکەم باسی زانست ئەکەم ئەسڵەن ئینسان لە سەردەمی کۆنا کە باسی ئینسان ئەکەین وەکو ئینسان کە دۆزراوەتەوە ئینسان قەزەم بووە یانی قەسم زۆر بچکۆلە بووە ئێستا وردە وردە ئینسان بەرەو گەورە ئەمە قسەی عیلمە. ئەنجا ئەو مەوزوعەش ڕەت دەداتەوە ئەڵێ تەمەنی چی بابە یانی با قورئانیش وتبێتی 950 ساڵ لەناو قەومەکەیا ژیاوە یانی چی بڕۆ من بەم ئایەتێش نەبێ نا ئادەم لە کوێ نوح لە کوێ 950 ساڵ ژیاوە یا 950 اللە فەرمێ. ولقد ارسلنا نوحا الی قومه فلبث فیهم الف سنة الا خمسین عاما فاخذهم الطوفان وهم ظالمون. الف سنە الا خمسین عاما سەیری تەفسیری ئایەتەکە بکەن براکانم سنە لە زمانی عەرەبیا یەعنی چیە؟ ساڵ. ئەی عام یەعنی چی؟ هەر یەعنی ساڵ فەرقیان هەیە ئێستا پێتان بڵێم بەڵام هەردووکی هەر ساڵە کاکە تەنها ساڵی نەهامەتی و ساڵی خۆشیە. بە بەڵگەی سورەتی یوسف علیە السلام ئەفەرمێ، قال تزرعون سبع سنین، پێتان لێ بوو؟ سنین دأبا فما زرعتم فما حصدتم فذروه في سنبله إلا قليلا مما تأكلون ثم يأتي من بعد ذلك سبع يعني سبع سنين سبع شداد يأكلن ما قدمتم لهن إلا قليلا مما تحصنون ثم يأتي من بعد ذلك ئافەرین عام عام فیه یغاث الناس و فیه یعصرون یەعنی وشەی سەنە وشەی عامیش بەکار هێنا کەستان بینیوە تا ئەم لەحزەیە بڵێ یوسف عەلەیه السلام کە کاتێ فەرموویەتی 15 ساڵ تەفسیری خەوەکەی بۆ کردوون حەوت ساڵ حەوت ساڵ ساڵێک حەوت سەنە حەوت سەنە عامێک مەبەستی ڕۆژ بووە مەبەستی دەقە بووە ئەم مەهزەلەیە هەموو کەس ئەزانێ ئەو ڕاڤەکردنەی خەوە بۆ داهاتوویەکی 15 ساڵی بووە بۆیە زانی شیاوترین کەس مەبەستم عەزیزی مصرە شیاوترین کەس کێیە بۆ جێگایە مەلیک ئەم کەسەیە بۆیە کردی بە عەزیزی مصر کە یوسف عەلەیهی سەلام کە توانی ئەو هەموو ناوچەیە ببوژێنێتەوە بە فەزڵی پەروەردگار. کە نوحیش عەلەیهی سەلام اللە فەرمێ دەربارەی. فلبث فیهم الف سنە الا خمسین عاما. یەعنی 1000 ساڵ 50 ساڵ کەم ئەکاتە 950 ساڵ بەڵام نوح عەلەیهی سەلام 50 سەنە بۆچی 50 سەنە تیانا ژیاوە؟ لەبەرئەوەی تەسەور کەن ئێوە هەر ئایەتەکانی قورئان بەڵگەیە لەسەرەوە کە زۆر ناڕەحەتی بینیوە عەلەیهی سەلام قەومێکی ئەوەنە خراپ کە رب العالمین ئەفەرمێ، وما آمن معه الا قلیل، نەتیجەی بانگەوازی 1050 ساڵ کەم هەموو پێغەمبەرێ بە نەصی حەدیسی پێغەمبەری خوا عەلەیهی سڵاو لە چەند ساڵیەوە بێ بە پێغەمبەر؟ بە 40. یانی هەر جارێ پێغەمبەرایەتی سەرەتای پێغەمبەرایەتیەکە لەگەڵ دەعوە مدەی دەعوەکەیە 940 عەفوم کە 990 ساڵەکە ئێ لە دوای تۆفانەکەی ژیاوە عەلەیهی سەلام ئێمە بۆیە هەموومان نەوەی باوکی دۆممانی نوحین عەلەیهی سەلام سەیری کەم براکانم نوح عەلەیهی سەلام ئەو ناڕەحەتیانەی کە بینیوێتی رب العالمین لە سورەتی هودا باسێکا بۆمان ئەفەرمێ وکلما مر علیه ملأ من قومه سخروا منه هەر جارێک کە قەومێ بەلایە تێئەپەڕن لە کافرەکان ڕایانە بوارد پێیانوت یان لە حەدیسەکە فەرموو ئەفەرمێ پێیانەوت لقد اصبحت نجارا بعدما كنت نبیا تەواو بزان پێغەمبەرایەتیەکە دەری نەهێنابووت بۆیە بووی بە دارتاش. ئەنجارە اللە لە سورەتی نوح بۆمان باس ئەکا ئەفەرمێ چی؟ ئەفەرمێ گلەیی نوح علیە السلام لای رب العالمین لە قەومەکەی ئەفەرمێ وانی کلما دعوتهم لتغفر لهم چیان ئەکرد؟ جعلوا اصابعهم فی آذانهم واستغشوا ثیابهم واصروا واستکبروا استکبارا وانیە؟ ئەمە 950 ساڵ بە تاک بە جەماعەت ئەمە سەنەیە یا عامە؟ تێگەشتە مەبەستەکەم؟ بەڕاستی ناڕەحەت سەنەیە، بەڕاستی ناڕەحەتی شاو لە ناوێنە. دوای ئەو رب العالمین کە سبحانە وتعالی بە علمی کەونی خۆی، بە علمی کۆنی خۆی جل جلاله وتقدست اسماؤه کە وشەی ئەزەلی بۆ بەکارهێنن، زانیوێتی ئەم قەومە ئیمان نایەنەوە زیاتر، بۆیە وەحی بۆ هاتە خوارەوە، وأوحينا إلى نوح أنه لن يؤمن من قومك إلا من قد آمن، لەو زیاتر کەس ئیمان نەیەنێ، تەواو خۆتیان لەگەڵا ماندوو مەکە و واصنع الفلک، دەست کە بە دروستکردنی کەشتێکە، جبریلیش یارمەتی ئەدا چۆن کەشتی دروست کات. دێن بە ناوەی داعیەکەوە ڕەدی کۆمەڵێ مولحید ئەدەنەوە، لەو لاشەوە دێن ژەهر دەرخواردی تۆ ئەدەن بە بێ ئاگات لە خۆت بێ، ئاگات لێ بێ دینی ئیسلام موجامەلە نازانێ، موجامەلە نیە لە دینا.